بەناوی پەروەردگاری مەزن، وەدیهێنەر و ئافرێنەری گەردوون و مرۆڤایەتی. ئەلبێرت کامۆ دەڵێ کەسانێک زۆر جوانن تا ئەو کاتەی کە نایانناسین، کە ناسیمانن ئیتر ڕووی ڕاستەقینەیان دیار دەکەوێت یان بەدەر دەکەوێت. ئێمە لەم ژیانەدا دەرگیری کۆمەڵە کەسانێکین کە بەبێ ئەوەی زیانمان هەبێ بۆیان ڕقیان لێمانە. دەرگیری کۆمەڵە کەسانێکین لە سۆشیال میدیاوە تیری ئیرەییمان تێدەگرن، کەسانێک ڕقی خۆیان بە ئاشکرا بەیان دەکەن، دەشێ ڕووبەڕوو قسەی خۆشمان بۆ بکەن و دەست بخەنە سەر شانمان، بەڵام هەر کە لە چاویان دیار نەماین تیرێکی ژەهراوی دەرەهێنن و لە پشتەوە لێمان دەدەن. کەسانێک لە بری ئەوەی قسەمان لەگەڵ بکەن قسەمان لەسەر دەکەن. بە کەسانێک دەورە دراوین زۆر جار وەک بۆمبی تەوقیت کراو وان لە هەر ساتێکدا ئەگەری تەقینەوەیان هەیە. بەڕێزان و خۆشەویستان، سەردانی کەرانی پێشەنگای نێودەوڵەتی سلێمانی بۆ کتێب، سڵاوی گەرمی منتان لێبێ. لە خزمەت ئێوەی بەڕێزدا بابەتێک پێشکەش دەکەم بە ناونیشانی، کەسانی ژەهراوی چۆن بیانناسینەوە و چۆن مامەڵەیان لەگەڵدا بکەین. زۆر زۆر خۆشحاڵم کە لە خزمەت ئێوەی بەڕێزدام. بەشێکی زۆرتان لەبەر ئەم سیمینارە لە دەرەوەی سلێمانی تەشریفتان هێناوە. بەخێراتنتان پێ دەڵێم. ئێمە ئەم سیمینارەمان ساز کردووە بە هاوکاری پڕۆژەی کتێب و پێشەنگای نێودەوڵەتی سلێمانی بۆ کتێب. کەسانێکی ئازیز لەگەڵمان ماندوون چەند ڕۆژێکە. من لێرەوە بە گەرمی سوپاسیان دەکەم. بەڕێزان دەچینە سەر بابەتەکە، وەکو باسم کرد کەسانی ژەهراوی چۆن بیانناسینەوە مامەڵەیان لەگەڵدا بکەین. لەم سیمینارەدا چەند دەرچەیەک باس دەکەین کەسانی ژەهراوی کێن و سەرچاوەی ژەهراوی بوون چییە، بۆچی ئەو کەسانە لە دەوری ئێمەن، ئەو کەسە ژەهراویانە ئیلهام لە چی وەردەگرن، چەند جۆرن و چۆن مامەڵەیان لەگەڵدا بکەین، خراپ مامەڵەکردنەکان کامانەیە و ڕاسپاردەکان بۆ ئێوەی بەڕێز کامانەیە و ئیلهاممان وەرگرتووە لەم کتێبەی دکتۆر لینان گڵاس بە ناونیشانی کەسانی ژەهراوی کە لێرە لە ناوەندی وارڤان پشتی خۆمان بەردەستە، بە ئینگلیزی نووسراوە وەرگێڕانی بۆ کراوە. با بێینە سەر بابەتەکە بەڕێزان. بەشی یەکەم، کەسانی ژەهراوی کێن و سەرچاوەی ژەهراوی بوون چییە؟ کەسانی ژەهراوی کێن؟ وەڵامی ئەم پرسیارە بدەینەوە. کەسانی ژەهراوی کەسانێکن لە ناخدا گرفتیان هەیە، کێشەی دانپێدانانیان هەیە، بەدەست نائارامی دەروونیانەوە دەناڵێنن، دێن ژیانی کەسانی دەوروبەریان دەشێوێنن، زانیارییەکی ئەوتۆ فێر نابن و هەوڵیش نادەن، بەڵکو لەسەر کەسایەتی و لەسەر ژیانی ئەوانی تر دەژین. کەسانێکن سارد دەکەنەوە لە ئامانجەکەی خۆت، کەسانێکن تیربارانت دەکەن، کەسانێکن بەردەوام لە ئاسمانی ساماڵیشدا پەڵەی ڕەش دەدۆزنەوە، کەسانێکن کە ستایش و گرنگیپێدان نایەتە سەر زمانیان، لە شوێنی ئەوە پەیامی ناڕاستەوخۆ، تەعلیق، گاڵتەکردنی نابەجێ بەشێکە لە فەرهەنگی گفتوگۆکردنیان. بۆ ئەوەی قەرەبووی کەساتیە داڕووخاوەکەی خۆیان بکەنەوە، دێن لە هێزی بەڕێزت کەم دەکەنەوە، دێن تواناکانی بەڕێزت دەخەنە ژێر پرسیارەوە. گریگۆر لە نووسینێکدا کە پرۆفیسۆرێکی بەناوبانگە، لە وەسفی کەسانی ژەهراویدا بەم دوو دێڕە وەسفیان دەکا، دەبێژێ، ڕەنگە ژیانی تاریک و ناڕۆشن بێ، بۆیە تاکە ڕێگە کە بتوانێ هەندێک جۆش و خرۆش بۆ ژیانی خۆی بگەڕێنێتەوە، ڕژانی ئاوی نەگبەتییە بەسەر ژیانی کەسانی دیکەدا. وەکو باسم کرد دێت ژیانی تۆ تاڵ دەکا و ئامانجی ئەوەیە بەڕێزت سارد بکاتەوە. کەسە ژەهراویەکانیش جۆریان زۆر زۆرە، بەڵام من لە سەرەتاوە ئەوە دەخەمە ڕوو، نابێ ڕەشبین بین، چۆن وەسفی کەسانی ژەهراوی ئەکەین، ئەتوانین سیمینارێکیش تایبەت کەین بۆ کەسانی ئاڵتونی، ئەو کەسانەی کە ژیانیان جوان کردوین، ئەو کەسانەی بە دەستە نەرمەکانیان ئازارشکێنن بۆ خەمەکانمان، کەسانێکن کە وزەمان پێ دەدەن، بەهامان پێ دەدەن. واتە ئێمە تەڕ و پوش لێرە تەڕ و وشک بەیەکەوە ناسووتێنین و دڵنیاشین کەسانێکی ئاڵتوناسا هەیە کە بەس خوا دایناوە بۆ ئەوەی کە کاتیان لەگەڵ بەسەربەری لێیانەوە فێربی باوەشی ڕێز و خۆشەویستیان بۆ بکەیتەوە. ئیرەیی وەک سەرچاوەی ژەهراوی بوون بەڕێزان. ئیرەیی ئەو ژەهرەیە کە هەموو جوانییەک دەشێوێنێ. ئیرەیی ئەو بابەتەیە کە دەستدرێژی ئەخاتە سەر هەموو بەهایەک. ئیرەیی لە چاوانی کەسانێکا وەکوو مانگێک وایە کە لە ئاسمانا بە زەقی ئەیبینی. ئیرەییت پێ ئەبا لەبەر ئەوەی ناگات بە ئاستی تۆ، ئیرەییت پێ ئەبا لەبەر ئەوەی تۆ لەو باشتری، ئیرەییت پێ ئەبا لەبەر ئەوەی ترسی هەیە لەو سەرکەوتووتر بی، بۆیە دێت ساردت دەکاتەوە. ئیرەیی بە زۆر شتی سادە دەبا، ئەو کەسانەی کە خوویان بە ئیرەییەوە گرتووە، دەشێ ئیرەیی بەرێ بە ئۆتۆمبێلەکەی بەڕێزت. ئیرەیی بەرێ بە مووچەکەی بەڕێزت، ئیرەیی بەرێ بە قژە درێژەکانی بەڕێزت، ئیرەیی بەرێ بە کارەکەی بەڕێزت، ئیرەیی بەرێ بە شتێکی زۆر زۆر سادە. بۆتە بەشێک لە ژیانی، ئەوەنەی چاوی لەسەر کەمکردنەوەی تواناکانی ئەوانە، ئەوەنە دەستوەردان ئەکا لەسەر توانای ئەوانی دیکە، کارێک ناکا کە بەردێ بخاتە سەر بەردێک لە پێناو کەسایەتی خۆی. بۆیە ئەم کەسانە دیسانەوە بەدەست نائارامی دەروونیانەوە دەناڵێنن. بابەتێکی دیکە کە هەیە توڕەبوونە، توڕەبوونیش یان شپرزەیی دەروون کە توڕەبوون زۆرجار بەرهەم دەهێنێ، سەرچاوەیەکی دیکەی ژەهراوی بوونە، وەکو کۆنفۆشیوس دەڵێ هەناسەی کەسی توڕە ژەهراویە. فیلمێکی ئێرانی هەیە بە ناوی شەهرزاد لە حیوارێکدا زۆر جوان وەسفی کەسی توڕە دەکا دەڵێ ئەو قسانەی لە توڕەیدا دەکرێن لە کاتی ئاساییدا و لە کاتی بێدەنگیدا بیریان لێکراوەتەوە. کە توڕە دەبی زۆر شت لەدەست دەدەی، هیچ شتێکیش بەدەست ناهێنی و کەس حەق بە تۆ نادا. ئایا توڕەبوونەکە لەسەر حەقی؟ توڕەبوونەکەت بەڵێ دانپێدانانە بۆ بەڕێزت، توڕەبوونەکەت باشە پێویستە هەر بیانوویەکت هەبێ، گەر خۆشت بە حەق بزانی لە چاوی ئەوانی ترەوە پلەیەک بۆ دوو پلە دێیتە خوارەوە. لەم جۆرە کەسانە بترسە، ئەمە ڕاسپاردەیەکە بۆی بەڕێز خوشک و برایانی بەڕێز. لێدوانی ڕەق، کەسانێک هەن چێژ ئەبینن لە لێدوانی ڕەق، چێژ لەوە بینن کە ڕۆژەکەت لێ تاڵ بکەن، بە لێدوانێکی ڕەق یەن لەبەردەمتا ئەوەستن. بەسیترین لێدوان مەسەلەن ئەڵێ قژت بۆ ئاڵۆسکاوە، هەستەکەم نەخەوتبی، بۆچی گرنگی بە خۆت نادەی، پار جوانتر بووی، هەست ناکەم تۆ سەرکەوتوو بی، هەست ناکەم لەم بابەتە بیبەیتەوە، هەست ناکەم کەس کتێبەکەت بخوێنێتەوە، هەست ناکەم کەس تابلۆکەت بکڕێ. ئەمانە لێدوانی ژەهراوین، دێت ئەیەوێ بۆ ساتێک بێتاقەتت بکات، چونکە خۆی چێژ لەمە ئەبینێ. گاڵتەکردن بە کەسانی تر، کەسانێکی تر هەن کەسێک بناسێ یان نەیناسێ گاڵتەی پێکات، تیرێکی گاڵتەکردنی تێیەگرێت، لە بەهای کەم دەکاتەوە، ئەم کەسە بۆ نەقەڵەوە، ئاگا لەو پیاوەیە چەنێک نانەخوا، ئاگا لێ و کەسە چ ئۆتۆمبیلێکی شەق و شڕی پێ، دەیان جۆری تر بۆ فەرەنگی گاڵتەکردنەکەی زیادەکا کە هەوڵەدا یان چێژە بینێ لەوەی کە گاڵتە بەوانی تر ببینێ. زبرگۆیی و پەیامی ناڕاستەوخۆ، کەسانێکی تر بە زبرگۆیی دەست پێ دەکەن، قسەی ڕەق دەکەن، وەکو ئەوی کە جەنگ کانفێڵد دەڵێ تا لە هێزی وشەکان تێنەگەین نازانین چ کاریگەریەکیان هەیە، ئێمە تا ئێستا فێر نەبووین بە باشی گفتوگۆ بکەین، زۆرجار بەبێ ئەوەی مەبەستمان بێ دڵی کەسێک ئەکەینە دوو پارچە، دڵی کەسێک لە خۆمان ئەڕەنجێنین، ڕۆژی کەسێک ئەکەین بە تاریکستان، وای لێ ئەکەین خەوەکەی لێ بزڕێ بە باشی نەخەوێ. ستایشی کاڵ و کرچیش بەشێکی ترە لە گفتوگۆکردنی کەسانی ژەهراوی، بەو شێوەیە دەپەیڤن، دەشێ ستایشێکی بەڕێزت بکا بڵێ زۆر جوانی، جلەکانت زۆر جوانە، بەڵام زۆر زەعیفی، ئەڵێی نان نییە بیخۆیت، یانی هێزی ستایشەکەی کەمەکاتەوە، ئەگەر وەسفیشت بکا لە کۆتاییدا هەر شتێک ئەدۆزێتەوە کە دەروونی تۆ نائارام بکا. تەنها گاڵتەم کرد، وەکۆی فرۆید دەڵێ نوکتە بوونی نییە، گاڵتە بوونی نییە، هەموو شتێک ڕاستە. زۆر کەس هەن بە گاڵتە ناوەوەی خۆیان دەخەنە ڕوو، بە گاڵتە هەستی ڕاستەقینەی خۆیان ئەخەنە ڕوو، بە گاڵتەوە تیرەکەت تێگرن، بەڵام بە ڕاستی تۆ دڵت دەڕەنجێ. کاتێک ئەزانن کە دڵت ڕەنجاوە، قسەیەکی خۆش ئەکا ئەڵێ کوڕی باش، بەرگەی گاڵتەیەکیش ناگری. بەڵام لە گاڵتەکردنەکەیا ڕوویەکی ناشیرین پیشانەدا، واتە قسەی دڵی خۆیەکە، ئەو قسەی کە بەشێکە لە کەسایەتی ئەو. زانم ئەگەر یارمەتی من پێم وابێ کاک محەممەد شتێک هاتووە سەر سڵایدەکە بە ئەرک نەبێ. دانپێدانەنان خاڵێکی دیکە بریتیە لە دانپێدانەنان یان ڕەزیلیکردن لە زۆر بەهای جواندا لە ستایشکردندا لە دانپێدانان بەوەی کە تۆ سەرکەوتووی، تۆ لە کۆمپانیایەکی بەناوبانگ کار دەکەی، ئەو دانت پێیا نانێ، ئەمساڵ بە نمرەیەکی بەرزەوە پۆلی دوانزەت تەواو کرد، یەتە بەر دەمت، هەموو شتێکی لە بیرە، بەس ئەوەی لە بیر نا بڵێ پیرۆزت بێ، ئایندەت گەش بێ. بەشی دووەم، نیشانە باوەکان بۆ ناسینەوەی کەسە ژەهراویەکان، دەرچەی دووەمە، بەڕێزان من لێرە دوانزە پرسیار لێوەی بەڕێز دەکەم، بە بێدەنگی لەبەر خۆتەوە وەڵامی بەرەوە، بزانە وەڵامەکان بەڵێ یان نەخێرە. بزانە چەند پرسیار وەڵامەکانیان بەڵێیە. یەکەم نیشانە هەستیەکان، ئەوانەی ڕەبتی بە هەستەوە هەیە. ئایا گەر تۆ لەگەڵ کەسێکا بیت وات لێ بەسەر دێ؟ هەست بە لەدەستدانی کاریگەری دەکەیت ئەگەر کەسێکت لەگەڵا بێت؟ وەڵامەکە لای تۆیە، بەڵێ یان نەخێرە. کەسێکی وا هەیە؟ دەروون و ناواخنی شێواوت هەیە؟ لە ڕووی ناواخنیەوە لە دەرووندا دەشێوێیت، دەشڵەژێیت، هەستی خۆ بەکەم زانینت هەیە کاتێک لەگەڵ ئەم کەسایە گفتوگۆکەی، هەستەکەی کاریگەریەکەت لەدەست داوە بەراورد بە کەسێک کە لەگەڵیدا ئارامی؟ ئەمە سێ پرسیار. دووەمیان چوار پرسیاری عەفو سێ پرسیاری دیکە لە بەڕێزت دەکەم کە نیشانەی کردەیین. ئایا ئەگەر کەسێک لەگەڵ بەڕێزتا بێ ویستی ئازاردانیت هەیە؟ مشتت قەپا دەکەی حەزەکەی بکێشی بۆکسێک بکێشی پیا یان هەر کاردانەوەیکی تری فیزیکی، یانی لە ناخدا ئەم ئەم بیرۆکەیەت هەیە کە حەز بکەی بکێشی بە جەستەی ئەم کەسەدا. کەسێتیت سنووردار دەکا لە ڕووی گفتوگۆکردن و لە ڕووی جوڵەکردنەوە، کەسێتیەکی سنووردارت بۆ دائەنێ، ئاستی متمانە دێنێتە خوارەوە. مامەڵەی جیاوازی هەیە ئەم کەسە، ئەگەر بە تەنیای نوقڵ لەسەر زمانێتی، ئەگەر هاوڕێکانت لە دەورت بن ژەهر لەسەر زمانێتی، ئایا ئەم تایبەتمەندیە هەیە لەبەر چاوی هاوڕێکان تەعلیقت لێدا، تیرت بۆ دەنێرێ بۆ ئەوەی لە بەها و لە متمانەت کەم کاتەوە؟ سێیەم، نیشانە جەستەییەکان. سێ پرسیاری دیکە لە بەڕێزت دەکەم، دەتوانی وەڵام بدەیتەوە بە بەڵێ یان بە نەخێر. ژێست و جوڵەکانی دوژمنکارانەیە، واتا دوژمنکارانە ڕەفتار دەکا، برۆکانی ئەنێتە پاڵ یەکتر، مشتەکانی قەپا دەکا، بەهێزەوە کێشێ بەسەر زەوییا. ڕەفتارە ساختەکانی ناشادت دەکا، زەردەخەنەی ساختەی هەیە، هەست دەکەی نواندن دەکا. لێدانی دڵت زیاتر دەبێت کە ئەم کەسە لە دەورتە، هۆرمۆنی ئەدرینالین لە جەستەت ئەڕژێ، چۆن ئەڵێی فشارت بۆ دروست دەبێ، لێدانی دڵت زیاد دەبێ، زۆر جار ئەگەر ڕێژەی ژەهراوی بوونەکە زۆر بێ ڕەنگە ئارەقیش بکەیتەوە. کۆتا نیشانە، نیشانە زارەکیەکانە، نیشانە پەیڤیەکانە. بە زمانی بریندارکەر دەپەیڤێت، زمانی زبرە، توندە، زۆرجار ڕەنگە جوێن با، قسەی ڕەقی هەیە. دووەم، بە دوو زمانی جیاواز گفتوگۆ کەن، ڕەنگە هەردووکتان بە کوردی بئاخڤن، بەڵام بە دوو پەیامی جیاواز زانیاری بۆ یەکتر ئەگەیەنن. ئەو لە بانێکە و بەڕێزت لە بانێک. کەسێک هەیە لە ژیانتا بەم چەشنە بێ، دژبەریت دەکات و کەمتر دەگەن بە یەکڕایی، کەمتر دەگەنە یەکڕایی لەسەر بابەتێک، واتا کەمتر خاڵی کۆکتان هەیە، زیاتر ناکۆکن بە بابەتەکان. من پرسیارێکی گشتی لەوی خۆشەویست دەکەم، لەگەڵ خوێندنەوەی پرسیارانە وەڵامەکان بە نیسبەت ئێوەوە بەڵێ بوون یان نەخێر بوون؟ وەڵامەکان بەڵێ بوون بۆ زۆربەی زۆربەی زۆری ئێوە؟ ئەگەر بیر لە کەسێکی ژەهراوی بکەنەوە بەڵێ یان نەخێرە؟ چەند کەس زۆربەی وەڵامەکانی بەڵێ بوو؟ زۆر زۆر. ئەگەر بیر لە کەسێکی ژەهراوی بکەیتەوە زۆر زۆر باشە، دەستان خۆش بێ. ئەگەر بەلانی کەمەوە چوار بۆ پێنج بەڵێت هەبێ، کەواتە کەسێک یان دوو کەس زیاتریش لە ژیانی بەڕێزتا هەیە و ژەهراویە. کەواتە ئێستا با بێین پێناسەیان بکەین. خاڵی سەرجەم جۆرەکان بەڕێزان بەم چەشنەیە، دڵشکاندن و دژبەری پیشەی هەموویانە، زمانی ڕەق و زبرپەیڤین پیشەی هەموویانە، بەدەست خۆبەکەمزانینەوە دەناڵێنن، ئاستی خۆبەکەمزانینیان هەیە، ئەیانەوێ بە ئازاردانی تۆ قەرەبووی ئەم خۆبەکەمزانینە بکەنەوە. سێیەم خاڵ، هەموویان ویستی بە چۆکدادانی تۆیان هەیە، گەیشتوویتە لوتکە، قسەیەکت بۆ کات بۆی بێیتەوە خوارەوە و ساردت کاتەوە. بە سەرکەوتنی تۆ هەست بە نائارامی دەکا، چاوەکانی لە ئیرەیدا دەدرەوشێنەوە. ڕاستەوخۆ بوێری ڕەخنەگرتنیان نییە کەسانی ژەهراوی، یان بە تەعلیق ڕەخنە لێگرێ، یان لە سۆشیال میدیا پۆستێکت لەسەر ئەکا و ناوت نانووسێ، یان لای هاوڕێکانت باست دەکا، یان بە هەر جۆرێکی دیکە، بەڵام ناتوانێت سەیری چاوت بکا و ڕەخنەت لێ بگرێ. هەر کەسێک ڕاستەوخۆ گلەیی لە بەڕێزت کرد، ڕازی دڵی بۆ هەڵڕشتی، لێی مەترسە، لەبەرئەوەی ڕازی خۆی ئەخاتە دەرەوە، بەڵام ئەگەر کۆی کردەوە و بە ڕەفتارەکانی دەریبڕی، ڕەنگە بچێتە بابێکی ژەهراوییەوە. وازیان هێناوە لە خۆشەویستی و دەستیان کردووە بە ترساندن و قسەی ڕەق و بابەتی ڕەخنەیی. ناتوانن مێشک کراوە بن و ناشتوانن فێر بن. بەڕێزان تێبینییەک، دەشێ هەر یەکەمان یەکێک لەم خاڵانەمان هەبێ، دەشێ تووڕە بین، دەشێ زۆر جار واز لە خۆشەویستی بێنین و تووڕە بین. ناکرێ گەر کەسێک تووڕە بوو بڵێی ژەهراوییە. ئەمانە هەستن لە هەمووماندا هەن، بەڵام ئەگەر زۆرترینی خاڵەکانی تیا کۆبوویەوە دەتوانی تێگەشتنێکی دیکەت بۆی هەبێ. بەشی سێیەم یان دەرچەی سێیەم، جۆرەکانی کەسانی ژەهراوی و چۆنەتی مامەڵەکردن لەگەڵیاندا. من پرسیارێک لەوێ ئازیزەکەم ئەگەر دەنگی ئەوە بگاتە من، بە بڕوای ئێوەی خۆشەویست کەسانی ژەهراوی چۆنن؟ بۆ نمونە بەڕێزت ئەڵێی درۆزنەکان لە لیستی کەسانی ژەهراویدان، ئەمە یەک. ئەو کەسانەی ئیرەیی ئەبەن لە لیستی کەسانی ژەهراویدان. ئەتوانن چەند کەسێکی تر یان چەند جۆری کەسایەتێکی تر بۆ لیستەکە زیاد بکەن ئێوەی بەڕێز؟ چ جۆرە کەسێکی تر ئێوە بە ژەهراوی ئەزانن؟ بەڵێ خاتوونی بەڕێز. ئەو کەسانەی کە ناڕاستگۆن، ناوی بەڕێزت؟ سۆزیار؟ سۆزانە؟ دەستەکانت خۆش. بەڵێ خاتوو ڕێژوان. ئومێدت پێ نابەخشن، نائومێدانە قسەت لەگەڵ دەکەن. بەڵێ. بەڵێ. بەڵام کەسانی ژەهراوی وا ئەکەن کە خاڵە لاوازەکانت زەق بکەنەوە. ڕاستە. خاڵە بەهێزەکانت زۆر بە خەفیف. جوانە. بە شەفافی نیشان. زۆر باشە. وتمان کەسانی ئیرەی پێبەر، کەسانی درۆزن و لە ڕوێ بەڕێز، کەسانی کۆنتڕۆڵکەر، کەسانی لەخۆبایی، چ جۆرە کەسێکی تر هەیە کە ئێوە زیادی کەن بۆ لیستەکە؟ بەڵێ مامۆستا محەممەد. ڕەخنەی ڕوخێنەرت لێ دەگرن و وەسفی وێرانکەریان هەیە. دەنگم پیانەکە ڕستەکانیان دووبارە کەمەوە چونکە کورتە، ئەگەر پێویستیش بوو دەست خۆش. زۆر زۆر سپاس، زۆر باشترە. کەسی دووڕووە. بەڵێ بەڵێ خاتوو ناوتم بیر چووە، خاتوو زوین ببوورە. بەڵێ کێشەیەک بۆ هەموو چارەسەرێکە دۆزنەوە. دەست خۆش کاک محەممەد گیان. کۆتا پەیوەندی وەرەگرین. بەڵێ خاتوو دەروون. هەر بیرۆکەیەک کە بەڕێزت بۆی بازەکەی ئەو ئەڵێ بیرۆکەکەت جوان نییە و لە پشتەوە لاسایش دەکاتەوە. جوانە، دەست خۆش، دەستان خۆش بێ بەڕێزان. کاک بەشار فەرموو. کەسی مەسڵەحەت چی؟ ڕاستە، دەست خۆش، ئەوەش لەناو پۆلێنەکە هەیە. بەڵێ هاوڕێ بەڕێز. کەسی چی؟ کەسی زۆر بڵێ. بەڵێ زۆر ئەڵێت بەردەوام شلەیەکی فاسۆلای خواردووە نیو سەعات بۆ بازەکە. ئێ فاسۆلای هەر فاسۆلیایە، ئەو هەموو هێنان و بردنەی بۆ چییە؟ دەستان خۆش بەڕێزان، زۆر زۆر باشە. پێم خۆشە لەگەڵ یەکتردا زانیاریەکان share بکەن، share بکەین یان هاوبەشی پێ بکەین. دەبینم زۆربەتان ئاشنان و بەشداری خوڵ و سیمیناری ئێمەتان کردووە. زۆر دڵخۆشم کە لێرە دەتان بینم، هاوڕێی ئەزیز و خۆشەویستن. جۆری یەکەم بەڕێزان دوژمنانی بێدەنگ. دوژمنانی بێدەنگ با وەسفێکیان بکەین، وەکو ئاوێکی مەنگ خۆیان دەردەخەن، لە ناواخندا پڕن لە تووڕەیی، هەرگیز دەربارەی هەڵەکانت ئاگادارت ناکاتەوە، هەرگیز نازانێت کەی و لە کوێ دەتەقێتەوە، کەی و لە کوێ ئەم کەسە دەتەقێتەوە، هەستی خۆیت بۆ دەرنابڕێ، دوژمنێکی بێدەنگە، بەردەوام لەسەر بەڕێزت زانیاری کۆکاتەوە، وەکو بۆمبێکی تەوقیت کراوە، تۆ نازانی کێ تەقێتەوە، ڕۆژێک ئەتەقێتەوە تەسەور ناکەی، پارچەی وا فڕێدا بە چوار دەوریا، تۆ تەسەور ناکەی ئەم کەسە بۆ وای لێ قەوما، بۆ وای لێ بەسەر هات، ئەنی بەو شێوازەیە، بەڵام هەستەکانی دەرنابڕێ. بۆیە هەر کەسێک کە هەستی خۆی دەرنەبڕی هەندێک جار گرفت دروست دەکات. چۆن مامەڵە لەگەڵ ئەم کەسانە بکەین؟ لەگەڵ دوژمنانی بێدەنگدا لێیان بپرسە، لێیان بپرسە دەربارەی هەستەکانیان، دەربارەی ڕوانگەی ئەوان سەبارەت بە بەڕێزت. پرسیاری کراوەیان لێ بکە، بۆچی تۆ هیچ هەستێکت نییە سەبارەت بە من؟ تۆ ڕوانگەت چییە سەبارەت بە تووڕەبوونەکانی من؟ ئایا تۆ پێشنیارێکت هەیە بۆ ئەو نووسینەی کە من نووسیم؟ ئایا تۆ چی دەڵێی سەبارەت بە ئەو ڕەخنەی کە لە فڵان کەسم گرت؟ واتە دەربارەی کەسایەتی خۆت پرسیاری لێ بکە بۆ ئەوەی لە ڕێگەی ئەم کۆدەوە لێی تێبگەی. پرسیاری کراوەشی لێ ئەکەی کە بە WH question دەست پێ ئەکا لە زمانی ئینگلیزدا، واتە بۆچی، لەبەرچی، کەی، نەک بە ئایا. ئایا تۆ ڕەفتاری منت بەدڵە؟ چونکە و هەستی خۆی بە باشی دەرنابڕێ، ڕەنگە بە بەڵێ و نەخێر وەڵام باتەوە. بۆمبەکە پووچەڵ بکەرەوە. پێش ئەوەی بتەقێتەوە بۆمبەکە پووچەڵ کەرەوە. ڕەنگە سەبارەت بە تۆ زانیارییەکی هەڵەی وەرگرتبێ، بۆیە تۆ توانی یارمەتی بێی لەم ڕووەوە. کەسانی کۆنتڕۆڵکەر ئەگەر هەموو شت بەدەست خۆیان نەبێت لە جوڵە دەکەون. لە زمانی سایکۆلۆژیدا پێیان دەوترێ هیتلەری ساوا، کۆنتڕۆڵی هەموو بابەتێک ئەکەن، قسەی شیرین و فریودەرانە بەکارهێنن بۆی بگەن بە مەرامی کەسی خۆیان، بۆی کۆنتڕۆڵەکە زیاتر بەکاربێنن بەسەر بەڕێزتەوە. تەنیا بڕوا بەو یاسانە دەکات کە خۆی دەری دەکات، بە بۆگس لە دیوار دەدەن، هێندە تووڕەن کەسێک لە یاساکەیان لابدا تووڕە دەبێ، هەموو شتێک دەکات بە یاسا، ئاو خواردنەوە، ڕۆشتن، بەرماڵ داخستن، هەموو وردەکاریەکی تر، بەس یاسا لای ئەو دەبارێ. چۆن مامەڵە لەگەڵ ئەم کەسانە بکەین کە کۆنتڕۆڵکەرن؟ مەبە بە پەپولەی بەردەستیان. چۆن پەپولەیەک لە دەستمانایە گەر دەستمان قەپات کەین باڵەکانی ئەشکێت، یان باڵەکانی گەر ناسکتر بیڵێم باڵەکانی هەڵەوەرێ. ئەگەر ئێمەش خۆمان دێنە دەستی کەسێکی کۆنتڕۆڵکەر، جا ئەم کەسە بە نیسبەت بەڕێزەوە بەڕێوەبەرەکەتە، خانمێکە کە قەرارە 3 مانگی تر هاوسەرگیری لەگەڵا بکەی، هاوڕێکتە کە بەنیازی سەفەرێکی دوور و درێژی لەگەڵا بکەی. ئەگەر کۆنتڕۆڵکەرە مەبەرە پەپولەیەک لەناو دەستەکانیە. کۆنتڕۆڵەکان لێ بستێنە، هەتا توانی کۆنتڕۆڵەکان لێ بستێنە، ملکەچی یاسا و ڕەفتارەکانیان مەبە. بەڵام لێرە ئیستثنایەک هەیە، زۆر جار ئێمە لە کۆمپانیا کارەکەین، لە دامەزراوەیەک کارەکەین، فەرمانبەرێکین، مامۆستایەکین، ئەبێ یاسا و ڕێنمایەکانی ئەو شوێنە بە هەند وەربگرین، نەک ئەوەی ئێمە بەرپەرچی یاساکان بینەوە لە ڕووی ڕێکخستنەوە. دەنگت بەرز کەرەوە بەسەریا، بە دەنگی بەرز پێی بڵێ لەم ڕەفتارەت ناڕازیم. زۆر جار ئێمە غەدر لە خۆمانەکەین، دەربارەی کەسانی ژەهراوی بێدەنگیمان هەڵبژاردووە. بتەقەرەوە تۆش، تۆش ڕازەکەی خۆت دەربڕە. کەسانێک کە ڕێژەی ژەهراوی زۆرە، بۆ نەم جۆرە کەسە، بە دەنگی بەرز سنووری بۆ دابنێ. تەکنیکی لە جێگەدانان، ئەگەر تۆ لە جێگەی من بوویتایە چۆن بیر دەکردەوە، تۆ خۆت بخەرە شوێنی من. و بیرکەرەوە ئایا تۆ توانێ ئەم یاسای من جێبەجێ بکەی، واتە جۆرێکی تر بیرەکاتەوە سەبارەت بە بەڕێزت. کەسانی خۆڵقورتێنەر نەک دەستیان قاچیشیان لەناو ژیانی خەڵکدایە، ئەو کارانە دەکەن کە پەیوەندی بە ئەوانەوە نییە، فێڵباز، وتی وتیکەر و هەڵەدۆزەرەوەن، لەسەر باسی تۆ دەژین و یاری بە ژیانت دەکەن، هەموو کارێک دەکەن بۆ ئەوەی ژیانت تاڵ بکەن، کەسانی خۆڵقورتێنەرن. کێ بوو تەلەفۆنی بۆ کردی؟ ئەو کراست بە چەند کڕیوە؟ بۆ زەردەخەنەت بۆ ئەو کچە کرد؟ ئەم کتێبە کێ بەدەستەوە؟ ئەم شیرینیە بۆ کێ ئەبەیت؟ هەتاکو دوایی. مامەڵەکردن لەگەڵ کەسانی خۆڵقورتێنەر بە شێوەیەکی ڕەق پێیان بڵێ کە تۆ دەستت خستۆتە ژیانی منەوە ئیتر پێویستە بگەڕێیتەوە، یان پرسیارێکی تری هاوشێوەی لێ بکە. کەسەی خۆڵقورتێنەرە ئەگەر پێی بڵێی بۆچی لەگەڵ ئەو کوڕە پیاسەکەی، تۆش پرسیارێکی تایبەتی لێ بکەی پێی ناخۆشە، واتا تۆش تۆ لەسەر سیستەمەکە ئێو. خاڵێکی تر بەدەنگی بەرز دیسان پێی بڵێ تکایە ئەوە پەیوەندی بە بەڕێزتەوە نییە، خۆم چارەیەکەم، ئەوە بەشێکە لە ژیانی من، بۆچی ئەتەوێ بزانی؟ هەست ناکەم بۆ تۆ بایەخێکی وای هەبێ. بەو شێوەی تر سنوورەکە دانێی، دەرگاکە بە ڕوویاندا دابخە هەتا ئەتوانی. ئەگەر زۆر کەسێک خۆڵقورتێنەر بوو، زۆر زۆر خۆڵقورتێنەر بوو، ئەو کاتە قەینا جارێک پێ دەڵێ ئەو شیرینیە بۆ کوێ بێ، یان ئەو شتە بۆ کێ بێ، یان ئەو کراسەت بە چەند کڕێ، ڕەنگە پرسیارێک بێ، ڕەنگە زۆر جارێ ئێمە خۆمان فزوڵیمان هەیە، ئاساییە. بەڵام ئەگەر گەشتە ڕادەیەک کە ئەچی بۆ کوێ، چیەکەی، لەگەڵ کێ چیتە دەرەوە، ئەو بتڵە غازە چۆن برای بێتە سەرەوە، ئەمە چیەکەی، هەموو زۆر وردیەکاتەوە. چوارەم، تۆزێک بە خێرایی باسیەکەم بەڕێزان بۆی سوور لە دەرفەتەکە ببینم، حەزەکەم ئێوەی بەڕێزیش بدوێنم. کەسانی بێهەست، ئەمانە مەترسیدارن بەڕاستی، بە شێوەیەکی سارد و سڕ و بێدەنگ هەڕەشەکانی دەردەبڕێ، بە دەنگی بەرز دەری نابڕێ، وەکو دەریایەکی مەنگ وایە بە هێواشی هەڕەشەکانی خۆی دەرەبڕێ، وەک دوژمنانی بێدەنگن، بەڵام ئەمان ناتەقنەوە. ئەمان ناتەقنەوە بەڵکو زۆر ماندوو دەکەن لەوەی کە نازانی کە بەتەمای چین، نازانی تۆی خۆش دەوێن تۆی خۆش ناوێ، نازانی ڕقی لە تۆ یان ڕقی لێت نییە، نازانی پێت سەرسامە یان پێت سەرسام نییە، ئەتەوێت تێبگەی لێی، هەر خۆی نادا بەدەستەوە. هەرگیز نازانێت کە هەرگیز نازانیت کە دڵخۆشن یان غەمبارن، تێکەڵاوی لەبەریان لەگەڵیاندا زۆر جار بەرەو نائومێدی دەتبا. کەسانی لوتبەرز ئێمە چۆن مامەڵەیان لەگەڵا بکەین؟ تەنها ئەو کاتە تۆیان بەدڵە لێرە عەفو ببورن کەسانی بێ هەست لێرەش چۆنێتی مامەڵەکردنەکە دانەنراوە بەڵام خۆم ئەیخەمە ڕوو چۆنێتی مامەڵەکردنەکەوەی بەڕێزان بە پرسیارکردن دیسانمیش بە پرسیاری هێمنانە وەکو هێمنیەکەی خۆی ئەبێ پرسیاری لێ بکەی بۆی لە هەستەکانی تێبگەی بە زۆری لێکردن نابێ بە تووڕەبوون نابێ کەسێک کە بێهەستە خۆشی بێدەنگە حەزی لە بێدەنگیە حەزی لە فشار نییە حەزی لە زبرگۆیی نییە حەزی لە توڕەیی نیە بۆیە بێ وەکو چۆن دەریایەکی مەنگە تۆش دەریایەکی مەنگ بی بە پرسیاری کراوە ڕازی دڵی هەڵبڕێژی زۆر جار ئەم کەسانە لە بێدەنگیدا زۆر زۆر جوانن ناشێ هەستێکی خراپیان سەبارەت بە ئێمە هەبێ کە دایاندوێنین بۆمان دەردەکەوێ ئایا پۆلێنی کەسی ئاڵتونیە یاخود پۆلێنی کەسی ژەهراویە کەسانی لوت بەرز و لەخۆبایی کەسانی لوت بەرز و لەخۆبایی لە قورئانی پیرۆزیشدا پەروەردگاری مەزن بێبەری کردوون لە خۆشەویستی خۆی، پەروەردگاری مەزن دەفەرموێ، من کەسێکم خۆش ناوێ کە بە لووتی بەرز و سەری بەرزەوە ئاوا بە ڕێگادا دەڕوا، من کەسێکی خاکەڕا و کەسێکی سادەم خۆش دەوێ، وە فەرموودەکانی نازداریشمان محمد پێغەمبەری ئازیز دروودی خوای لەسەر بێ هەروا ڕێنموویمان دەکەن، سادەیی بەشێکی زۆری فەرهەنگەکانی فەرەنگی دینی ئیسلامە. سادەیی زۆر زۆر جوانە بۆ مرۆڤ. ئەو کەسانەی کە لوتیان بەرزە خۆیان زۆر گەورە پیشانن ئاوا ئەوەستێت، بەڵام کە تۆی بینی بە بچووکیەتە بەرچاوت. کەسێک کە سادەیە ئاوا مامەڵەکا و بە سادەی قسە لەگەڵەکا تۆ بە گەورەی ئەیبینی. بەڵام کەسانێکن لە خۆباین لوتیان لە سەریان بەرزترە، هێندە سەریان بە بەرزی ڕاگرتووە چرچولۆچ کەوتۆتە پشتی سەریان. تەنانەت دەتوانم بڵێم گەر زیادەڕەوی نەبێ پزیشکی جوانکاریش لوتە بەرزەکەیان بچوک ناکاتەوە، زۆر خۆیان بە شت دەزانن، بەڵام لە ناواخندا زیاتر لە هەر گروپێکی تر هەست بە گیرۆدەی دەروون دەکەن و زانیاریی ئەوتۆیان نییە، قسەی قەبە بەکارەهێنن بۆی بیسەلمێنێ کە موهیمە، بەڕێزە، زانستخوازە، بەڵام لە میزەڵدانێک ئەچێ بە پرسیارێک تۆ توانی تەواو خاڵی بکەیتەوە. کەسانی لەخۆبایی. سەرنجڕاکێش نین، کاریگەر نین، بەڕاستی بەس بەوە باشن کە درگاکە بە ڕوویاندا دابخەیت یان لەگەڵ یانابی هەتا ئەتوانی یارمەتیان بەی بۆی تۆزێک سادەی ئەزموون بکەن. کەسانێکن بە قژە درێژەکەی خۆیان دەنازن، بە دەنگی خۆیان دەنازن، بەو پانتۆڵە نازن کە سەعاتێ لەمەوبەر وتوویان کردووە، ئەنی بە شتانێکی زۆر زۆر سادە، بەوە نانازێ کە 50 کتێب بخوێنێتەوە. خۆ بە زانین بە زانستەوە بەڕاستی دەتوانم بڵێم عەقڵانییە. ماجستەرێکت هەیە، دکتۆرایەکت هەیە، یارمەتی کەسێکی هەژارت داوە، یارمەتی پزیشکێک نەخۆشێکی ئۆتیزمت داوە، ئەوە شایانی ئەوەیە بەڕاستی کە تۆ باسیشی بکەیت، نەک ئەوەی تۆ بە فیزەوە بەناو ڕێگەدا ئەڕۆیت یان بەداخەوە. بۆیە لەسەری وەستام هەستی پێ دەکەین زۆر جار. تەنیا ئەو کاتە تۆیان بەدڵە کە تۆش ئەوانت بەدڵە، تەنیا دەیانەوێ ئەو کەسانە بناسن کە ئەوان نایناسن، لوت و سەریان بە بەرزی ڕاگرتووە، چۆن مامەڵەیان لەگەڵا بکەین، چی وا دەکات کە هەست بکەی لە هەمووان باشتریت؟ ئەم پرسیارە ڕێک سنوورێکی بۆ دانێ. چی وا دەکات کە تۆ هێندە بە خۆت بناسی؟ چاونەترسانە بەرەنگاریان بەرەوە دەربارەی ئەو لەخۆباییبوونە، داوای بەڵگەیان لێ بکە، چونکە دەستەوەستانن، بەڵگەیان پێ نییە. وەکوی ئەڵمانەکان ئەڵێن کەسی لەخۆبایی پرسیاری ڕێگە لە کەس ناکا، ئەگەر ونیش بێ پرسیار ناکا. سەعید نەورسی دەفەرمێ شەیتان من تەکەبور ملی شەیتانی شکان، بەڵام ئێستا مرۆڤ شانازی پێوە دەکات. شایانی گرنگی پێدان و ناسین نین، درگاکە دابخە بە ڕوویاندا. بەڵام کۆمەڵە کەسانێکن لێمانە و نزیکن، هاوڕێمانن، ئەرکێکە بە پرسیارەتیەکە کە ئێمە بەهای جوانیان لەگەڵ share بکەین، بەهای جوانیان لەگەڵ هاوبەش بکەین، هێندە بە دڵڕەقی نەڵێین درگاکە دابخەین. کەسانی ململانێکەر تەنیا تێکەڵاوی ئەو کەسانە دەکەن کە فەرمانەکانی ئەو جێبەجێ دەکا، یان تەنیا تێکەڵاوی ئەو کەسانە دەکا کە لە ئەوان نزمترە لە ڕووی ئیداریەوە بێ، لە ڕووی تەمەنەوە بێ، بۆی کۆنتڕۆڵی بکا. هەموو بۆنەیەک وەکو هەلێک دەبینێ بۆ ئەوەی تیری کۆنتڕۆڵەکەی ڕابکێشێت و ململانێکە بکا لەسەر مێزەکانە. بە ململانێی هەمووانەوە سەرقاڵن. تاکە ڕێگە بۆ ئەوەی سەرسامت بکەن ئەوەیە کە کێبڕکێت لەگەڵ بکەن، ململانێت لەگەڵ بکەن. ململانێ یان کێبڕکێ شتێکی جوانە، بەڵام بەڕاستی تا ئەو کاتە جوانە کە نەبێتە ڕق، تا ئەو کاتە جوانە کە نەبێتە ئیرەیی. بۆیە ڕکە بابەتی کێبڕکێ و ململانێش لە یەکتری جیاوازن، ئەوەی دووەمیان دەشێ گرفت دروست بکات. تاکە ڕێگە بۆ ئەوەی بتوانن خۆیان بگەنن بە ئاستی تۆ ئەوەیە هەموو شتێ بکەن بە ململانێ و پاشقول لێدان. مامەڵەکردن لەگەڵ کەسانی ململانێکەر، وەستانەوەی ڕووبەڕوو هەوڵەکانیان پووچەڵ دەکاتەوە. ئێمە بەڕێزان ئەوەنەی بینیبێتم زۆر جار بە هاوڕێ ئازیزەکانم، بە خوشکەکەی خۆم، بەس ئەو کەسانی کە لێمەوە نزیکن ئەڵێم تکایە گلەیت لە کەسێکە بوو پێی بڵێ، دڵی ڕەنجاندی پێی بڵێ، تیرێکی هاویشت پێی بڵێ، بچۆرە بەردەمی سەیری چاوی کە و خۆت خاڵی کەرەوە. گەر خۆت خاڵی نەکەیتەوە ئەبێت بە ڕق. و ئەویش ڕقت لێ هەڵناگرێ، ڕەنگە ڕوونکردنەوەت بۆ بکا، ڕەنگە تۆ هەڵە تێگەشتبی. بۆیە بە بڕوای من گلەییش بەشێکە لە خۆشەویستی. بەڵام کە تۆ گلەییەکەت نەکرد ئەبێتە ڕق و لە ناختا ئەمێنێتەوە. وێنەدانەوە تێکەڵ بە تەکنیکی گاڵتە و گەپ، ئەتوانی بە گاڵتە و گەپ تۆ مامەڵەیەکیان لەگەڵ بکەی کە ئەم هەستە ململانێکەرانەیان لێ کەم بکەیتەوە. پرسیارکردن یان پرسیارکردنی هێمنانەش بەشێکی ترە لەو تەکنیکی کە توانی بەکاری بێنی. چەند جۆرێکی دیکە بەڕێزان، شەش جۆرم خستە ڕوو. لەم کتێبەدا کەسانی ژەهراوی 30 جۆری باس کردووە. من توانیم لە 30 جۆرەکە شەش کەس باس کەم و بە پوختیش ئێستا باسیەکەم. بۆ زانیاری زیاتر ئەتوانن لێرە لە ناوەندی وارڤان پشتی خۆمان کتێبەکە بەردەست بخەن. کەسانی درۆزنیش لە لیستەکەدان بەڕێزان، درۆ دەکەن بۆ ئەوەی بایەخی خۆیان دەربخەن. کەسانی ڕەخنەگر و تاوانبارکەریش بەرکی خۆیان دەزانن کە لە تابلۆ جوانەکەی تۆدا ڕەخنەیەک دۆزنەوە. قورسە من تابلۆیەک بکێشم، ئاسانە کەسێک ڕەخنەی لێ بگرێ. بۆیە ڕەخنە لە هەموو تابلۆیەکی جوان ئەگرن. کەسانی فشەکەری هەموو شتزان هەموو وەڵامەکان دەدەنەوە بەبێ ئەوەی کەس پرسیاری لێ کردبن. کەسانی خراپەکار حەز دەکەن ملت دەرهێنن یان وا ئەکەن کەسانی تر هان بدەن بۆ ئەم کارە بکەن. لە دڵڕەقیدا نقوم بوون. کەسانی خۆپەرست یان خۆحەز، big ego، نێرجسی، کە سەیری ئاوێنە دەکەن سەری ڕێز بۆ خۆیان دانەوێنن، تەنیا ئەم شتە دەزانن، بۆ خۆم، لەبەر خۆم، بۆ خۆم. ئێکسەسواراتەکەم، قەڵەم چاوەکەم، جلەکەم، مناڵەکەم، هەمووی من، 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 من. چەند تەکنیکێکی دیکە بۆ مامەڵەکردن بەڕێزان، زمانی جەستە توانی بەکاربێنی لەگەڵ کەسێک کە کەسێکی ژەهراوی. ئێمە خولێکمان هەیە بە ناوی زمانی جەستە، 12 کاتژمێرە، کۆمەڵێک تەکنیکی ناوازەی لە خۆی گرتووە، لە سلێمانی و لە هەولێر پێشکەش دەکرێ. سەیری چاوی ناکەم، ناڵێم هاوڕاتم و ڕاست دەکەیت، سەری بۆ نالەقێنم، ڕوو وەرەگێڕم، بە مۆڕەوە زۆر جار گوێی لێگرم، جەستەم ئەسوڕێنم لەو نەک ئەوەی ئاراستەی پێکانم و جەستەم ڕووی لەو بێ وەکوو نیشانەی گرنگی پێدان. زەردەخەنەی بۆ ناکەم، زەردەخەنەکەشم بۆ کرد، ئاوە زەردەخەنەی بۆ بکەم. ڕاست دەکەی، وایە. لەوانەیە زەردەخەنێکی ساختەی بۆ بکەم، وەکوی کە هەست بکا کە من گاڵتەیەکم بە قسەکەی دەوێت. لەگەڵ مابن بەیەسر بەڕێزان، لەگەڵ مابن. باشە بۆچی لە دواوە مەجموعەی ئاوا پاڵیان ناوەتەوە؟ ئێ با جوڵەیە بکەین وزەی وەربگرین. بەهێزتر، بەهێزتر. هەمووتان لەگەڵ مابن بەڕێزان، تکایە. 2.50. زۆر باشە. 3.50 لەگەڵ مابن تکایە. 4.50 زۆر باشە. ئێستا بەردەوامە بین بزانین ئەمە چی بوو. 1.50 ئەمە نمەبارانە، بەهێزتر نمەبارانە و پێشکەشە بە عاشقەکان قەیناکە. 2.50 بارانێکی بەهێزترە. 3.50 بارانەکەی دوێنێیە. 4.50 لافاوە. زۆر باشە. ماندوو نەبن، بەخێر بێنەوە. بەردەوامە بین بەڕێزان. پێم خۆشە گوزەرێک بکەین بە ناو ئەم کتێبەدا، چەند بابەتێکی زۆر سەرنجڕاکێشی تایە و لە چەند خولێکێکی ترا کۆتایی پێهێنین. ئەڵێ لوت بەرزی ماسکێکە، عەرەب وتەیەکی زۆر جوانی، ئەڵێ لوت بەرزی ماسکێکە ئەو کەسانەی پۆشن کە کەم و کوڕیەکی زۆریان هەیە لە ناخدا. ئۆریانا ڤاڵچی دەڵێ هەتا زیاتر خەڵکی بناسین زیاتر تەنیاتر دەبین. سارتەر دەڵێ دۆزەخ واتا کەسانی تر، بەڵام لە ڕاستیا ئێمە هێندە ڕەشبین نین، دەتوانین بڵێین بەهەشت واتا کەسانی تر. ئەتوانین بڵێین هەتا زیاتر خەڵکی بناسین زیاتر ئەزمون وەردەگرین، بەڵام زیادکردنێکەکەین کەسە خراپەکان وامان لێکەن هەست بە تەنیایی بکەین، کەسە خراپەکان واکەن هەست بە دۆزەخ بکەین لەم ژیانەدا. ئەڵێ خەڵکی لەبەر چەندین هۆکاری جیاواز لێدوانی ڕق و نەشیاو و بێهەست دەدەن بۆ ئەوەی خۆیان هەست بە باشتر بکەن، لەبەرئەوەی غیرە دەکەن چونکە بە ڕۆژێکی خراپدا دەڕۆن، لەوانەیە حەز بە چارەت نەکەن، لەوانەشە لە نەزانیەوە بێ، بەڵام هەرچۆنێک بێ تۆ بیتە قوربانی هێرشە زارەکیەکانیان، بۆیە بە دەگمەن بیر لە هۆکارەکەکەیتەوە کەم کەسە بۆ وای کرد. چەند پێشنیارێک هەیە هەست دەکەم تۆزێک توند بێ، بەڵام لەگەڵ ئەو کەسانەی کە زۆر شوڵیان هەڵکێشا ئەتوانین ئیسفادەی لێ بکەین. یەک شتی تر بەڕێزان زۆر زۆر گرنگە لەم سڵایدەیا ئەیخەمە ڕوو ان شاء اللە. ئەڵێ تەنانەت ئەگەر دڵیشت پاک بێ، مەبەستت باش بێ، هەموو هەوڵێکی خۆشت بەی، هێشتا لەبەر چەندین هۆکاری نەزانراو لەوانەیە بۆ هەندێک کەس ژەهراوی بی. دەبێت ئەوە بزانی کەسانێکن حەزیان بە چارەت نییە، هیچیشت لەدەست نایە تا بیکەیت بۆی ڕایان بگۆڕیت. واتا پەیامەکە ئەوەیە دەشێ کەسێک ڕقی لە من بێت، 10,000 کەسیش مەسەلەن ڕقی لە کەسێکی تر بێ. ئاساییە هەموو کەس ئێمەی خۆش ناوێ. ئەوەی کە بڵێم ئەبێ هەموو کەس منی خۆش بوێ بەڕاستی نزیکبوونەوەیە لە ئەوەی کە دەگەم بە بێهیوایی. باس لە کەسانی ژەهراویە کە ئەڵێ گەورەترین ترسیان ئەوەیە کە شتێک بڵێن یان ئەنجام بدەن نەزان دەریان بخا، بۆیە بە بۆکس لێت دەدەن، شەڕێک دروست دەکەن هەتا بتوانن هەندێک کۆنتڕۆڵی بارودۆخەکە بەدەست بێننەوە. لە هەموو شوێنێک گرفت دروست دەکەن، یەنە ماڵەکەی بەڕێزت لەگەڵ هاوسەرەکەت بە شەڕ دێن، دواتر بەرامبەرت دانیشتن کوڕە ئەڵێ عەیبە بۆ ئاکەن کاکە گیان خۆ ئێوە 6-7 ساڵە زەواج دەکەن، دوایی ئامۆژگاریشت دەکا ئاگرێکی خستۆتە ژێرت، دوایی یەت هەوڵەدا قسەی خێرت بۆ بکا. من بە دوای چەند خاڵێکا ئەگەڕێم ئەگەر بیخەمە ئەمەیە بەڕێزان. دەشێ کەسانێک هەبن زۆر توند بن و زۆر دژبەرمان بن، بەردەوام لێمان بن. چەند تەکنیکێک هەیە کە تۆ توانی مامەڵەیان لەگەڵ بکەی. زمانێکی زبر هەیە بۆ کەسانێک کە هەموو سنوورێکان بەزاندووە، خۆشبەختانە زۆر زۆر کەمن، ڕەنگە لە ساڵێک ئازمونی کەسێکی وا بکەی. توانی پێی بڵێ بۆ ئێرە بەجێ ناهێڵی بچیت، جورەت ناکەم بیخوێنمەوە ڕاستی با واز لێ بێنم. ئەڵێ کەسایەتێکی باشت هەیە بەس بۆ مرۆڤ نا، نازانم بێ تۆ چی بکەم بەڵام حەزم لە بێتۆییە، هەرگیز لە خۆ دەرخستن ماندوو نابی، هەتا زیاتر بتبینم کەمتر خۆشم دەوێی، ناتوانم ناوتم بیر بچێتەوە بەڵام هەڵسوکەوتە قێزەونەکانت دەناسمەوە، بۆچیش کات لە مێشکت ناکەی لەبەرئەوەی هیچ کاتێک یارمەتیت نادا، لە قسەکردن بەردەوام مەبە، بەردەوام بە هەتا بۆم تەواو دەبێت و دڵنیا دەبمەوە کە هیچ بیر ناکەیتەوە. ڕەوشتت نیوەی خراپ نییە بەڵکو هەمووی خراپە. بۆ ئەوەی چەند خولەکێک نەمناسیتەوە، ئەو خولەکانەش بەشێ بۆ ماوەی چەند خولەکێک نەمناسیتەوە، ئەو خولەکانەش بەشێک بوون لە خۆشترین ساتەکانی ژیانم. بە دڵنیایەوە سەر بە چینێکی زۆر تایبەتیت، چینی خواری خوارەوە. ئەمە کەسێکە کە ئیتر وەکوتم سنووری بەزاندووە و ئێمە لەگەڵ ئەو پێشنیارانەیانین، لەگەڵ بڵاوکردنەوەی خۆشەویستین، لەگەڵ گرنگی پێدانین، لەگەڵ ئەوەین کە کەسێکیش زلەیەکی لایەن لاکەی تری بۆ بکەینەوە و ئازایەتی ئەوە نییە ئێمە لەگەڵ کەسێکی باش باش بین، ئازایەتی زۆر جار ئەوەیە لەگەڵ کەسێکی خراپ باش بین. بۆیە من پەیامەکەی خۆم، پەیامە خۆشەویستیەکەی خۆم لە یاد ناکەم و دووپاتی یەکەمەوە. ئەم دیاریەم لێ قبوڵ کەن بەڕێزان، هەوڵی ئاسوودەیی هەمووان مەدە. وەک ئەوەی بێڵکوزی ئەڵێ ئەڵێ نازانم نهێنی سەرکەوتن چییە، بەڵام ڕازی شکست ئەوەیە کە تۆ دڵی هەمووان ڕازی بکەیت. خاڵێکی ترەوەیە کەسایەتی خۆت لا پەسەند بێ و زۆر نازدارانە لە خۆت بڕوانە و زۆر بە جوانی ڕوانگەتە بێ سەبارەت بە خۆت، چونکە گەر ڕوانگەت خراپ بێ لە مێشکتدا لە لاواعیدا بێت بە یەک پاکێج و ئەبێت بە کردار. کە تۆ خۆت بە خۆت بڵێی من بێتاقەتم، من کەسێکی باش نیم، کەسێکی کاریگەر نیم، کەواتە تۆ ئەرکێکت لەسەر من لابرد کە من نەگەڕێم بە دوای بەڕێزتا. تۆ خۆت بە منت وت کەسێکی لاوازم، زوو شکست دەهێنم. کەواتە منیش حەز دەکەم تۆ زوو شکست دەهێنی، چ کەسایەتی خۆت وەک هێڵکاری خستە بەردەمی من. بەڵام بە پێچەوانەوە تۆ توانی ڕوانگەی خۆت بە جوانی بخەیتە ڕوو. ڕوانگەی خەڵکی سەبارەت بە ئێمە ڕاست نییە بەو بەراوردەی کە ڕوانگەی ئێمە سەبارەت بە خۆمان ڕاستترە، وێ ڕوانگەیەکی زۆر زۆر باشمان هەبێ. خۆت ژەهراوی مەکە، هەتا توانی بە قسە خۆت ژەهراوی مەکە. زۆر جار ئێمە خۆشمان خۆمان ژەهراویەکەین. زەردەخەنە بکوژی ڕق و قینەیە، ڕێز لە ڕەنگ، ڕەگەز و تایبەتمەندی مرۆڤەکان بگرە. زەردەخەنە بکوژی ڕق و قینەیە، واتە ئێمە بەردەوام بە خۆشەویستی بڵاو بکەینەوە و دەستپێشخەری بکەین بۆ باشبوون، دەستپێشخەری بکەین بۆ گرنگی پێدان. هەڵمەخەڵەتێ بە هەموو قسەیەکی زەرد و سوور، ڕوانگەیەکت هەبێ بۆ زمانی جەستە و کردارەکانیان. نیچە دەیگوت، ئەوەی لەناوت نەبا بەهێزترت دەکات. کەواتە ئەگەر کەسێک لەناوم نەبات، تەسلیمی تیرەکانی نەبم، تەسلیمی ئەو ژەهرە نەبم کە داوێتێ دەستم لە کوپێکا، ئەو کاتە من بەهێزترە بم. بۆیە بە دڵنیاییەوە چۆن ژینگەکەمان ژەهراوی دەبێ، چۆن زۆر جوار خواردنەکەمان ژەهراوی دەبێ، کەسانێکیشن کە ژەهراوی دەبن. بەڕێزان و خۆشەویستان، سیمینارەکەم کۆتایی پێهێنم، بەڵام لێرەدا چەند کتێبێک بۆی خۆشەویست ئەخەمە ڕوو. لە ناوەندی وارڤان کتێبگەلێکی زۆر زۆر ناوازەن. کتێبەکانی ئیبراهیم ترەیسی هێزێک بۆ کاریگەری و سەرنجڕاکێشی، زۆر بە جوانی باس لەوە کە ئێمە بەها بدەین بە ئەوانی تر، گرینگی بدەین بە ئەوانی تر، گوێگرتنەکەمان، زەردەخەنەکەمان، ستایشکردنمان، چۆن ئێمە لەگەڵ خانمێک گفتوگۆ بکەین، چۆن ئێمە لەگەڵ پیاوێک گفتوگۆ بکەین. زۆرترین کار لە کەمترین کاتدا کتێبی دووەمە کە باس لە وزەیەک دەکا کە وامان لێکا باشتر بگەین بە ئامانجەکانمان، باشتر هەوڵ بین، باشتر بگەین بەوەی مانەوێت لە تەمەڵی دوورکەوینەوە، لە کەمتەرخەمی دوورکەوینەوە. ئەمە هێزی کاریگەری و سەرنجڕاکێشیە، نوێترین کتێبی براین تریسیە. ئەمە زۆرترین کارە لە کەمترین کاتدا، 21 هەنگاوی گرنگ بۆ زاڵبوون بەسەر کەمتەرخەمی و گەیشتن بەوەی دەتەوێ. و لێرەشدا سێ کتێبی برای خۆتان هەیە لە ناوەندی وارڤان هەیە. کتێبی یەکەم هونەر و ئەتەکێتی گفتوگۆکردن کە چوار جار چاپ کراوەتەوە، خۆشبەختانە چاپی چوارەمیشی لە پێشەنگا 25 بۆ 30 عەدەدێک ماوە. لێرە بەردەستە. زمانی جەستە هێزێک بۆ زیادکردنی لێهاتوویی کۆمەڵایەتی، چۆن گفتوگۆ بکەین و هێزمان لە گفتوگۆدا چۆن زیاد بکەین، زمانی جەستەمان چۆن بێ، چۆن لەسەر stage وتارێک پێشکەش بکەین بەهێزەوە وتاردان. کتێبەکانی دان لۆک کە لە مەجالی بزنسدا و بەڕێزانەی کە خوازیاری بزنسن دەتوانن کەڵکی لێ ببینن. قفڵەکە بکەرەوە، چۆنێتی بەدەستهێنانی گەیشتن بە دەوڵەمەندی و ئەوەی کە دەبێت لە بواری وەبەرهێناندا. لە هونەری جەنگەوە بۆ هونەری بزنس و کارسازی، تەکنیکەکانی هونەری جەنگی کتێبی سانتزو وەرەگرێت و لە بزنسدا فراوانیان ئەکا یاخود ئەیانگرێتە خۆی. کاریگەری 47 تەکنیکی تیایە کە چۆن لە social media وە بەڕێزت مارکێتینگ یان بە بازاڕکردن بۆ کاڵاکەت بکەیت. بێمنەتی لە پارەدا وامان لێکا کە قەدری پارەکانمان بزانین و هەوڵێکی زیاترمان پێدا کە زیاتر دنەی ئەوە بدەین کە بگەین بە سامانی زیاتر بە شێوازێکی دروست. بێمنەتی لە پارەدا، لە هونەری جەنگەوە بە هونەری بزنس و کارسازی، قفڵەکە بکەرەوە، کاریگەری. ئەمەش بەڕێزان کتێبەکەی دکتۆر لینان گڵاسە، کەسانی ژەهراوی، هەر لە ناوەندی وارڤان بەردەستە. خانمان و پیاوان چیان لە یەکتر دەوێت و دەبێ چی بۆ یەکتری بکەن و زمانی جەستەی درۆزنەکان، چۆن بیری خەڵکی ئەخوێنیتەوە، چۆن بیری خەڵکی ئەخوێنیتەوە لەگەڵ زمانی جەستەی درۆزنەکان لە ناوەندی ڕێنماش بەردەستە. چوار کتێبی زۆر زۆر ناوازەن بۆ بابەتی زمانی جەستە و پەیوەندی کردن. دکتۆر لیان گلاس خۆی خانمێکی زۆر بەتوانایە، دوو دکتۆرای هەیە لە بواری پەیوەندی ئاڵۆز و ڕاوێژکاری دەروونیدا. لە بارەی قورئانەوە بۆتان دەدوێم، کێ لە بری ئیسلام قسە دەکا، ئەمەش دوو پەرتوکی دیکەی دینین. خانمان و پیاوان چیان لە یەکتر دەوێ؟ خۆزگە و شتانەم بەر لە هاوسەرگیریە زانی، کۆمەڵێک کۆد و نهێنیە بۆ ئەوەی کە ئێمە چۆن بگەین بە هاوسەرگیریەکی دروست. ئەمانەش کۆمەڵێک کتێبی دیکەن، چیرۆکی پەروەردەیی، دەیان تەکنیکی ژیرانە بۆ زاڵبوون بەسەر کەسانی ئینکار، وەڵامدانەوەی پرسیارە ئاڵۆزەکانی منداڵان، ئەمەش کۆمەڵێک کتێبی دیکەی بزنسین، ستراتیژی فرۆشتن، ملیۆنەرەکان، نهێنی سەرکەوتن، زاڵبوون بەسەر شەرمدا، زاڵبوون بەسەر توڕەبووندا، زاڵبوون بەسەر بیرکردنەوەی نەرێنیدا، چۆن دەبیتە براوەی گفتوگۆ و دانوستانەکان. زۆر باشە بەڕێزان، پێم خۆشە ئەگەر کات مابێت هاوڕێیان یارمەتیم بن، بەس حەزەکەم چەند بۆچوونێک وەربگرم، کێ لە ئێوەی خۆشەویست بۆچوونێکی هەیە، هەڵەیەکم کردووە بۆم ڕاست کاتەوە، ڕەخنەیەکمان لێ بگرێ و پێشنیارێکمان بۆ بخاتە ڕوو، زیادکردن و سەربارکردنێکی هەبێ بۆ بابەتەکە. بە خۆشحاڵیەوە سنگم کراوەیە و ئامادەم بۆ هەر کەسێک کە پرسیاری هەبێ. بێدەنگیەکی زۆر خامۆشتان هەڵبژاردووە. زۆر باشە. بەڵێ خاتوونی بەڕێز، بەس کاک محەممەد بارک نەبێ گەر مایکەکە ئامادە بکەن. سێ بۆ چوار پرسیار وەرەگرم. بەس لە کوێ هەیە مایکەکە؟ زۆر بە کەی تر پرسیاری هەیە لەم پێشە ئەگەر بتوانین وەڵی وەری بگرین؟ بەڵێ. تێت ناگەم وەڵا ببوورە. بەڵێ کەسێک. زۆر کات دروستە زۆر کات ئێمە بۆ کەسانی دیکە ژەهراوین و بۆ خۆشمان ژەهراوین و زۆر جار یەک بە تێبینەکەی بەڕێزت زۆر جار ئەو کەسەی لە دیدی مندا ژەهراویە بۆ کەسێکی دیکە ئاڵتونیە ئەو کەسەی کە تۆ وەسفیەکەی و کەسێکی خراپەکە ڕەنگە کەسێکی جوان بێ بە نیسبەت منەوە زۆر کەسیش هەیە بۆ خۆی بۆ ناخی خۆی ژەراوێ زیانی بۆ هیچ کەسێک نییە بەڵام دەروونی خۆی زۆر ماندووەکە. بەڵێ خاتوونی بەڕێز. زۆر زۆر سپاس. بەس لە ڕستەی یەکەم من تێنەگەیشتم ببوورە. پرسیارێکی زۆر میهرەبانانەیە دەستت خۆش بێ. هەندێک جار کەسە ژەهراویەکان بە گومانەوە ڕوانن لە ڕێنمایی پزیشکیش. بە گومانەوە ڕوانن لە ئامۆژگاری دایک و باوکیشان قورس شت وەرەگرن بەڵام ئێمە توانن لەگەڵیانا بین. تەکنیکێکی تر کە پرسیارەکەی بەڕێزت بیرم کەوتەوە دەربڕینی ڕێز و خۆشەویستیە، دەربرینی گرنگی پێدانە. ئەو کەسانە ڕەنگە فەراغێکی خۆشەویستیان هەبێ، پێویستە ئێمە خۆشەویستیە دەرببڕین و گرنگی بدەین بە بەهایان و گرنگی بدەین بە هەستەکانیان. دەست خۆش point ێکی زۆر زۆر جوانە. بەڵێ خاتوونی بەڕێز. ئێمە ئەڵێین ئەبێ کاتێک کە کەسانێک ئەناسی بەرەوڕووی تۆن ئەبێ هەست بە ڕەگەز و تایبەتمەندیەکانیان بکەی بەڵام چۆن تەعامول لەگەڵ کەسێکا بکەین ئەگەر ڕێز لە تایبەتمەندی تۆ نەگرێ؟ زۆر باشە چۆن ئێمە مامەڵە لەگەڵ کەسێک کە ڕێز لە تایبەتمەندی ئێمە ئەگرێ ئێمە هەوڵەکانمان ئەخەینە ڕوو کتێبی هونەر وەتەکێتی گفتوگۆکردن 20 جۆری کەسایەتی باس دەکات چۆن لێیان تێبگەین چۆن مامەڵە بکەین هەستەکەم پێشنیارێکی دروست بێت بۆ ئەوە ئێمە دەستپێشخەری کەین بۆ ڕێزگرتن لە تایبەتمەندی ئەوانی تر بەڵام ئەوان لەسەر ڕەگەزی ئێمە لەسەر تەمەنی ئێمە، لەسەر لەچکەکەی بەڕێزت، لەسەر بۆچوونی بەڕێزت، لەسەر ئەو بەشەی کە لێی ئەخوێنی، لەسەر ئەو کەسەی کە بۆ نموونە لە داهاتوو هاوسەرگیری لەگەڵ ئەکەی، هەموو ئەمانە دەستوەردان ئەکا لە تۆ تا هەموو شتێکیش ڕەدەکاتەوە. بۆیە توانم ماندوو نەبین لە هەوڵدان، ئەگەر هەوڵێک نەبوو دووری خەینەوە یاخود پەیوەندی لەگەڵ نەبەستین. بەس یارمەتیمان بن بۆ سڵایدی کۆتایی چونکە چەند کەی تر ئامادەیە بۆ پرسیارکردن بە خۆشحاڵیەوە؟ بەڵێ فەرموو. بەس لێت تێناگەم ئەگەر یارمەتی بەن مایکەکەی پێ بەن بە ئەرک نەبێ گیان. بەس خاتوو زوین ئەو هاوڕێ بەس تۆ بەڕێز پرسیارەکە بکە ببوورە ئەو وەرەگری فەرموو. سەوت نایەت. گوێم لە بەڕێزتە پرسیارەکە دووبارە کەمە بۆی جەماعەتیش گوێیان لێ بێ فەرموو. لە ئەزموونی ژیانی خۆتا فێربووی بەم. کەش لێ تێگەشتم ئەگەر نەتوانی لەو باشتر بی ڕەخنەی لێ ناگری بەڵام بەڵێ بەڵێ دەست خۆش زۆر زۆر جوان بوو دوو تێبینی زۆر زۆر جوان من ڕەخنە لە کەسێک ناگرم کە ناگەمە تواناکەی و بەڵام تۆ لە شتێکی ترا بەتوانایت من بۆ نمونە لە وەرگێڕانا بەتوانام لە نووسینا بتوانم بۆ وەکو نمونەیەک بەڕێزت لە ئەسپ سواریا زۆر بەتوانایت ئەو لە شتێکی ترا بەتوانایە تۆ ئیرەی پێ نابێ وە نیشانەی بەرزی کەسایەتی و بڵندی پێگەی کۆمەڵاتی بەڕێزتە لەو ڕۆوە و بۆ بابەتی دووەم بەڵێ ئەبن بەوانە بۆمان. ئەبن بە وانەیەک کە دەرسیان لێ وەرەگرین بەڵام بەڵێ وەکو ئەو نەبین کەسێکی ژەراوی کە یەتە ژیانمانەوە ئەبێ بە وانەیەکەوە بۆ ئەو نەبین وەکو ئەو نەبین بەڕێزان گیان زۆر جار ئێمە سوپاسی ئەو کەسانەکەین کە وانەمان پێدەن و ئەبێ سوپاسی ئەو کەسانەش کەین کە دڵسۆزن و بە دڵسۆزانە ڕەخنەمان لێگرن بەڕێزان زۆر زۆر سوپاستانەکەم ڕۆژەکەتان جوانتر کردم بەها و وزەتان پێدام. دەبینم نزیکەی 30 بۆ 40 کەسێک ئەبینم کە پێشتر شاد بووم بە دیداریان و پێشتر بەهایان پێداوم و لێرەش کە بەشداریەکەن هەر لە ڕیزی دواوە تا پێشەوە هەمویان ناسمەوە. زۆر زۆر بەخێرن سەرچاوەکانم. بەڵام لێرە تەنیا دوو خولەکێک چەند ئازیزێک بەم سیمینارەوە ماندوو بوون. کاک محەممەد زۆر زۆر سپاسی یەکەم و برادەرانی تر لە بەشی میدیا و هەموو ئەو بەڕێزانەی کە بە تۆمارکردن و ڤیدۆگرتنی ئەم سیمینارەوە ماندوو بوون، ئەو خوشکە ئازیزانەم کە بە پێوە وەستاون لە پڕۆژەی کتێبەوە زۆر زۆر سپاسیان ئەکەم. کاک ئەلەند برای ئەزیزم کە بە دیزاینکردنی سلایدەکانەوە ماندوو بوو و زۆر کەسی دیکە، هەموو ئەوانەی وەزارەتی ڕۆشنبیری کە مۆڵەتی پێداین و ستافی پێشەنگای نێودەوڵەتی سلێمانی، سوپاسی هەموویانەکەین. پێم خۆشە بەڕێزان چەند ئازیزێک بۆ سەر stage بانگێشت بکەم. کاک محەممەد کە زۆر لەگەڵ ماماندوو بوو، ئەگەر بفەرمێ. دەرفەتی پێچانەوەی پەرتوکەکانم نەبوو، ئەگەرم دیاریم لێ قوڵکەی سوپاس دەکەم. کاک ڕێژوان هاوڕێیەکی ئەزیزی منە و زۆر جار لەگەڵ ماماندوو بووە و خەمم هەڵەگرێ، حەزەکەم بفەرمێت بێتە سەر stage، سوپاس یەکەم. کاکە لەم گیان بەڕێزیشت فەرموو. زۆر زۆر سوپاس دەکەم، ببوورە کە تەکلیف نەکراوە. ڕێسانەی بنتوێنێ ئەوم پێدایت وایە؟ ئەوەی download بوو پێشکەشت بێخوا ڕێستێ چاوەکەمی ئەزیزم شانی زیاتری. زۆر زۆر سوپاس. کاک ڕێژوان فەرموو. هاوڕێ گیان زۆر زۆر بەخێر بیت. دەنگ باست زۆر زۆر بەخێری سەرچاوەکان ئەزیزی پێشکەشت بێ ئەزیزی. زۆر زۆر سوپاس بۆ هاوکاریەکانت، ڕێزتان هەیە. کاکە لەم گیان فەرموو. ئازیزێکی تریش ماوە دوای کاگەلەند بانگێشتی یەکەین. ڕێستێ چاوەکانی زۆر زۆر بەخێر بێ قوربانە هەر بە ئاوای دەست خۆش. تۆقەیەکیش بکەین. زۆر زۆر ئەزیزی ماندووم کردی، پێزانینم هەیە چاوەکەمی کاگەلەند. کاک بەشاری خۆشەویست دوێنێ ڕۆژی لەدایکبوونی بوو، بەڵام دەرفەت نەبوو دیارێکی پێشکەشکەم. هاوڕێیەکی ئەزیزە، پێم خۆشە بێت لێرەوە لە خزمەتیا بم و ئومێدی پڕبەرهەمیت بۆ خوازم. زۆر سپاس بۆ شیرینەکەش ئەزیزی چاوەکەمی. زۆر زۆر سپاس، تەمەن درێژ بیت. من زۆر زۆر سپاستانەکەم دووبارە. لە ناوەندی وارڤانە مێنمەوە، هەر کەسێک هات خەمە سەر چاوەکانم، پێزانینم هەیە، خوای گەورەیم لێ نەستێنێ. ئێمەش کۆتا چالاکیم بوو لە هەموو کوردستان بۆ بابەتی خوێندن. ڕەنگە غەریبی هەڵبژێرین، ڕەنگە ساڵێک تر دوو ساڵ ترێکتری نەبینینەوە، بۆیە ئومێدەوارم ئەم دیارێ بچووکەم لێ قبوڵ بکەن. ڕێزی زۆرم هەیە ئەزیزم چاوەکەم. زۆر زۆر سپاس، مەمنونم، زۆر زۆر سپاس، دەستان خۆش بێت.